سالانه لەگەڵ هاتنی مانگی پیرۆزی ڕەمەزاندا و لە شەوەکۆتاکانی ئەو مانگەدا هاوڵاتیانی قەزای چەمچەماڵ بۆ دابینکردنی پێداویستیەکانی جەژن ڕوو لە بازاڕەکان دەکەن. هاوڵاتیان نیگەرانن لە بەرزبوونەوەی نرخی شمەکەکان لە بۆنەو یادەکاندا بە تایبەت لەگەڵ نزیکبوونەوەی جەژنەکانی ڕەمەزان و قورباندا و داواکارن لەلایەنە پەیوەندیدارەکان بە وردی چاودێری بازاڕەکان بکەن و سەرپێچیکاران سزا بدرێن. بۆی نەبوونی کۆمەڵێک یاسا و کۆمەڵە شت لەم شارە تەبیق ناکرێت. ئەگەر تووە یاسا هەبێ شتێک هەبێت بڕە سەر بازاڕەکان نێڵم شتانە گران بێت منەڵم بۆ ئەوە تا ئەم یعنی کەسێک نییە سەر کەسێک نییە سەرپەرشتی سەرپەرشتیاری ئەم شارە بکات. ئەگەر حکومەت سەرپەرشتیاری ئەم وەزعە بکات ئەو کاتە شتومەک هەرزانە بێت لە شاری چەمچەماڵ. فەقیر و فەقراتی زۆر زۆرتیایە ئەبێ ئەو شتانە هەرزان بێ بەس کات جەژنە خەڵک پێویستێتی ئەو سێ ڕۆژە گرانێکن زیاتر ئەو سێ ڕۆژە گرانەکەن لەبەرەوە سێ ڕۆژە خەڵک زەرورە بتێنێتەوێ من ئەگەر ساڵی جارە قاتێکیش بکەم جلێکیش بکەم بە جەژنە لەبەرەوەی خزم و کەسم بینێرە بێ بیکەم ئەلەو ئانە دوکاندارەکان گرانێکن حکومەت دەرخەمە مەفرەزێ دەرەکە ئەڵێ کاکە با خەڵک لەسەر جادەکان نەوەستێ ئێکاکە مەفرەزێ دەرکە بە دوکاندارەکان لە ترس جەناب تا دوکانەکەی پێداخێ هەفتەی هەرزانێکات. فرۆشیاران و دوکاندارانیش هۆکاری بەرزبوونەوەی نرخی شمەکەکان لە گەڵ نزیکبوونەوەی جەژندا بۆ بازرگان و کۆمپانیەکان دەگەڕێننە و دەڵێن لە گەڵ هەر بۆنەویادێکدا بازرگانەکان نرخی شمەکەکانیان بەرز دەکەنەوە بۆیە ئەوانیش ناچارن بە گران بە هاوڵاتیانی بفرۆشنەوە. ئاماژەش بەوە دەکەن قەیرانی دارایی و کەمکردنەوەی موچەی موچەخۆران کاریگەری زۆری کردووەتە سەر بازاڕ و فرۆشتنی کاڵاکانیانی کەم کردووەتەوە. ساکرێشتن باشە بەس وەک جاران نییە بە هۆی قەیرانی دارایی و بێموچەی و زۆر فەرقی کردووە خەڵەباڵخی بە زۆری نا ئەوانە یا خەون بە ڕۆژە خەون و بە شەو دەرەچنە بازارەوە زۆربەی بێعیشە بە زۆری گەنجەکان بێیشتن بازار ئیمساڵ وانێ ئیمساڵ خەتای پەیوەندی بە ئێمەوە نییە ئیمساڵ شتی جوا گران نەوەرچاو ساڵان دابەزێ چونکە بازار نیە خەڵکە خۆشتی داگرووە بازار زۆر زۆر زوو ڕوو لە خوارە بەڕاستی خەڵک دڵی خۆش نییە خەڵک لەو پەڕی سەغڵەتیایە خەڵک بێوەزعا خەڵک بێکارە خەڵک بێموچەیە خەڵک هیچ دڵی خۆش نییە لە چاو پارەکە زۆر زۆر لە چاو پارەکە زۆر زۆر فەرقی کردووە بۆ چوونی من بەڵێ یارەوەڵا بەرزە بۆ شتومەک بە تایبەتی خواردن و خواردنەوە زۆر زۆر فەرقی کردووە لەلایەن بازرگانەکانە قوربانگرانە بێت چونکی لەلایەن بازرگانەکانە بە زۆری بەرپرس و هینەکانە لەوەی تر بە کەیفی خۆیان تەسەرروفی پێواکەن و گویان لێ نییە کاکەوە. ماوەی چەند ساڵێکە قەیرانی دارایی بە سەر هاوڵاتیانی هەرێم و موچەخۆراندا سەپێنراوە ئەمەش باری سەرشانیانی قورس کردووە بەرزبوونەوەی نرخی کاڵا و شمەکەکانیش لەگەڵ نزیکبوونەوەی جەژنی ڕەمەزاندا هێندەی تر باری سەرشانی هاوڵاتیان و موچەخۆرانی قورستر کردووە. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.